سا بێنە تخوا ساقی مەی و شیشە و فنجان. ئەم بەزمە موعەتەر بکە تۆ وەک گوڵی خەندان. گریانی من و ڕوومەتی تۆ ئەی بتی ڕەعنا. تەمسیلی ئەکەن شەونم و گوڵ سوبحی بەهاران. خۆت شێت کە ئەگەر تالیبی مەسعودی و بەختی. چەند زەحمەتی دی ئادەمی بێ چارە لە شەیتان. لەم مەنتیقەدا فەرقی نیە ئێستە مساوین یەکسان ئەنوێنێ ڕەوشی وەحشی و ئینسان. مەعنای وەها لێک ئەدەنۆ بەعزێ موەزەف قانوون ئەوەتە کەشفی بکەن باخەڵ و گیرفان. تاریکیی زوڵفت بووەتە باعیسی کوفرم سا دەرخە تو خودا مەسحەفی ڕووت ئەی ماهی تابان. گریانی درۆی سۆفی و لێهاتنی حاڵی دەروێش بە فیدای زەمزەمەی نەعرەتی مەستان.